دەگەڕێم بە دوات کە خۆر ئاوا بوو، کە مانگی یەک شەو بە دڵ ئاشنا بوو. لەسەر تۆ، لەسەر تۆ هەزاران شیعر ڕیز ببن، ناگەن. هەستاوین بە ڕێکخستنی پیشانگایەکی کاری دەستی و هەروەها کۆڕێکی شیعری بۆ ئەو ئافرەتانەی کە ئێستا لە بواری ئەدەبیاتا کار کردوون. خۆشحاڵین ئەمڕۆکە لە خانەی فەرهەنگیشین کە زۆر هەمیشە پاڵپشت و شوێنێکی ئەدەبیاتی و گۆڕینەوەی ڕاو بۆچوونی فەرهەنگی. ئێمە وەکو ئافرەتانی سۆران گوزارشکردن لەم پیشانگایە واتە ئەوەی بوو کە قازانجی یاخود دەستڕەنگینی ئەم ئافرەتە بەهرەمەندانەی دەڤەری سۆران و دەوروبەری سۆران بڕەخسێنێ و هەروەها ئافرەتانەی کە تازە هاتوونە بواری کارکردنی ئەدەبیات و هونەرەوە یعنی خۆ دەرخستنێک بە شێوازێکی ئەکادمیایی. ئامانجی ئێمە هەر زیاتر تەنها ئەوەیە کە هەن کارە دەستەکانی خۆمان دەربخەین، بە خەڵک پیشاندەین و هەندیش دیاری نەک تەنها بۆ ڕۆژی ڤاڵانتاین بەڵکو بۆ ڕۆژەکانی تریش، یعنی بۆ هەموو کاتێک، بۆ نەورۆز، بۆ جەژنەکانی تر، بۆ ڤاڵانتاین، بۆ ڕۆژەکانی تر، بۆ خەڵکەکان، بۆ کەسە ئازیزەکانیان ببەخشن و بکڕن و بە هەموو جۆرە دیاریەکمان هەیە، بەڵکو وەکو تزبیق و دەستبەندمان هەیە، مەدالیەمان هەیە، مەلوانکەمان هەیە. لە ڕۆژانە سەردانی گەلەرەکان دەکەین، هەستین بە چاودێریکردنی فەحسی بەسەری ناو گەلەرەکان لەگەڵ تۆمارکردنی leak ی گەلەرەکان، هەروەها ئاستی ئاوی ژێرزەوی لە چینەکانی بناغەی بنەوەی بەنداوەکە لە ڕێگەی ئەو پیزۆمەترانەی کە دانراون. ئێمە لێ زەختی ئاوەکان وەرەگرین لەسەر گێجەکان بۆ داتا و ئیش و کاری ڕۆژانەی خۆمان بۆی بزانین چەندێ ئاوی تیایە ناو ئەم گەلەریە و حەوزەکەش ئەخوێنین و پێوانەیەکەین بزانین ئاو تا چەندێ زۆر بۆ تا چەندێ کەم بۆ. ئەوە ئیش و کاری ڕۆژانەی ئێمەی وەک تیمی جیلۆجی و ئامێرە سیارەکان. ئەلبوومە من یا نوو دەرکەت ئیسال، لێ ئەز ڤێ شەڤێ زەمبیلێ چێ دکم لەگەل هەڤالا من ناڤێ وێ ژی تولینە. ئیدی 5 سال بوون ئەز باوەرم ئەم شەڤێن زەمبیلێ چێ دکن و شەڤێن گەلەک xweşin ji ber ku însanên cûda cûda ji her derê cîhanê tên zembîlê û şevekî pir ziman e jî. Yanî ez jî bi gelek zimana distîrim û mirovên ku tên jî gelek ziman diaxifin, gelek kultûr hene, gelek civat. Min pêm zor xweş e îro dibînim ku muzîka kurdî asteke zor tê perandî li gel jiyanê îdî hingaw hingaw dimeşe ku îro zembîl çêkirî em şeve zor kesên biyanî hene alman, ereb her wî zembîl bi xwe muzîka şerqî çêkirî bi rengekî zor can enternasyonal çêkirî erebî, tirkî, kurdî.